ئەرێ ئەی کوردی پەنابەر، ئەی لە هەندەران دەربەدەر، هۆ کوڕ و کچ خانمینە، بە خۆڕایی نەگوتراوە بەرد هەر لە جێی خۆی سەنگینە. ئەمن بەم هەموو ئەزموونە، بەم ئامووشە و بەم قاڕبوونە، بەو هەموو گەشت و گەڕانە، بۆم دەرکەوت و بوو بە وانە، نە ڕۆژئاوا نە ڕۆژهەڵات، قەت نابێتە پیرە وڵات. هەر سوارێ مەیدانی خۆی، هەر کلسووکێ کلدانی خۆی، جیهان با هەر بۆ خۆی خۆش بێ پیرۆز.